سلای خوای گەورەتان لەبێت لە وانەکانی کیمیای پۆلی 11 زانستی لە بەندی پێنجەم کەرتی دووەم بەردەوام دەبین لە سەرباسکردنی مادەی ڕەقەکان دەرسەکەی دیکە سیفوت و ڕۆشت و تایبەتمەندی و ناسەرەوەکانی مادەی ڕەقمان باس کرد لەو دەرسی محاول دەکەین هەندێک جۆرەکانی مادەی ڕەق شێوەکانیان باس بکەین یعنی باسی مادەی ڕەقی بلووری و نابلووری دەکەین لەگەڵ ڕەوشتەکانیان هێزی یەکتر ڕاکێشانی نێوان یان وشکل و شێوان و جۆرەکانیان و هەندێک لەوانە باس دەکەین سەرەتا بە مادەی ڕەقە بلوریەکان دەست پێ دەکەین هەرچەندە پێشتر هەندێک شتمان لەسەری باس کردیە بەڵام هەندێک شتی نوێیان لەسەر باس دەکەین ئەوزارە بزانین چی ئەو بابەتانە کێ سەر باسی دەکەین مادە ڕەقە بلوریەکان بە شێوەی بلووری تاک یان کۆمەڵە بلوورێکی یەکگرتوو هەیە کەواتە بە شێوەی چ هەیە مادەی ڕەقەکان یان ئەوتە بلووری تاکە یان بە شێوەی چەند بلوورێکی یەکگرتوو هەیە کە ڕیزبوونێکی گشتی سێدووریان هەیە ڕیزبوونی گشتی سێدووری مانای چیە؟ ئەوە ڕیزبوونە سێدووریەکەیتیان تەماشاکە درێژی هەیە پانی هەیە لەگەر بەرزی یواتە درێژی و پانی و بەرزیان شێوە سێدووریەکەیتیان درێژی پانی بەرزی ئەوە مەقسەدمان لەوەیە بە شێوەی سیستەمەکی ڕێکوپێک تەماشا ئەو سیستەمێکە یان ڕیزبوونەکەیان کە بە شێوەیەکی ڕێکوپێک یەک لە دوای یەکتەنەوەکانی ڕێز بووە ئەوە پێدەن شێوەی سێدووری بەڵام شێوە سێدووریەکەی تەماشا بکەین وەچی خشتەکە چی وایە خشتەک ئەو خشتەکە لە چەند چینەک یان چەند تەبەقەک لەسەر یەکگری ها ئەوە چینەک لەسەرەوە هەیتمان ڕەنگەکەی بگۆڕین ئەویان چینە چی دیکە یان تەبەقە چی دیکە ئەوی پاشەوی چینە چی دیکە دێ ئەویت کە چین یعنی کۆمەڵێک چین لەسەر یەکگری ڕێزکراوە بەو چینە بچووکانەیان بەو بەشە بچووکانە دەگۆترێت چ پێیان دەگۆترێت یەکە یان پێیان دەگۆترێت یەکەی خانە بە هەمووی دەگۆترێت چ بە هەمووی پێی دەگۆترێت تۆڕ بەڵام بەشە بچووکەکانی ناوی پێی دەگۆترێت چە پێی دەگۆترێت یەکەی خانە کاتە ڕیزبوونی تەنەوەکان لە بلوور بە شێوەی سیستەمێکی پێکەوە بەسترە و پێی دەگۆترێت چە تۆڕ یعنی ئێستا ئەو پێشاندانە پێی دەگۆترێت چە تۆڕێکی سێدووری ئەدی بەشە بچووکەکانی ناوی بەشە بچووکەکانی ناو سێدووریەکەی پێی دەگۆترێت چە یەکەی خانە یۆنت سێڵ یان یەکەی خانە تۆمان چەند یەکەیەکی خانە لە سێکدی ڕێز بوو ئەو یەکەی خانە یەکەی خانە کۆمەڵەک یەکەی خانە لە سێکدی ڕێز بووە ئەو بلوورەی پێکینایە بلوورەکانیش بەپێی ئەو تەنولکانی کە تێیدایە مادە بلووریەکان بەهۆی ئەو تەنولکانی کە تێیدایە دەتوانین زۆری بەندە کیمیاییەکانی نێوانیان دیاری بکەین بەپێی تەنولکەکانی کێشیان گرتی تەنولکە لە یەک تەنولکە چیەشی گرتیان یەکگرتنی ئەو تەنولکانیان زۆری ئەو تەنولکانە دەتانم زۆری بەندەکەی نێوان نیشان دیاری کەین تۆڵام چەند زۆرمان هەیە چەند لە چەند شوێنی لە چەند شێوەی پۆلین کرایە لە چەند زۆری پۆلین کرایە دەرین لە چوار ڕێگە یان پۆلینەکە بە چوار جۆری جیاواز دەبێت یعنی چار جۆری بلووری جیاوازمان هەیە باشە کەواتە ئەگەر باسکرا پۆلینکردنی بلوورەکان لەسەر چ بەندە دەرەی بەندە لەسەر ئەو تەنولکانی ناوی کە پێچیان هینەیە ئێ تەنولکانی ناوی چی دەرین بەندی کیمیایی تەنولکەکانمان بپەستە زۆری بەندی کیمیایی نێوان تەنولکان چار جۆرمان هەیە یەکەم زۆر بلوورە ئایۆنیەکانیان پێدەگوترێ بلووری ئایۆنی تەمان ئەوانە ئاگار لێ بیتن بڕێک بابەتەکانی کەمەک تێکڵاوە تەرکیزی زیاتر دەوێت ئەوانە با بزانین چیە خەت خەت لەگەرم بە تەمان لەوانەیە بەسخینەوەی بەڵام تۆزیحاتش دێنێ لە خینەوەکانیش ئەوانەیە کە گرینگە گوتمان لە پێداچوونەوەی بەند و کەرت و ئەوانە هەیە هەموو لە دەستشان کردیان ئەوانەی چەند ساڵە هاتیتەوە لە مۆزوعانە لە ئەسیلەکانی مامۆستایان ئەو لەم دیاری کردی کەس دێتەوە تەمان دێتەوە ئەوان هەمووی پرسیارە لێ دێتەوە لە دوو مەگەر لە کتابەکە خۆتمان دیمە کە ئەوانە لەسەر دەفتەرە چی مسوە دەبنووسە و ئیدی بەستە پێناسەی تێدایە مەجای هەڵبژانی تێدایە مەجای هۆ مەجای بۆشایی هەموو شتەکانی تێدایە بلوورە ئایۆنیەکان و پێویستیش ناکەم مەرزەمە تەبیاکەدا هیچ پێویست ناکەم مەرزەمە تەبی لەسەر ئەو ڤیدیۆی بخینە بەستە بلوورە ئایۆنیەکان چییە بلوورە ئایۆنیەکان ئەو پێناسەیتی پێکهاتنی بلووری ئایۆنیە چی تێدایە ئایۆنی سالب بوو ئایۆنی موزێبی تێدا بە شێوەی ڕێکوپێک ڕێزکردێنێ وەرە کاکە بزانی ئەومانای چی ئەوە پێی دەگوترێت ئەوە بلوورە یان کریستاڵەکمان هەیە لە چ پێکاتێ لە ئایۆنی پێکاتی خانەکانی سەرەک یان چینەکانی سەرەک ئەوە چینەک ئەویان چینی دووەم ئەوە چینی سێم چارەم پێنجەم مهم چەند چینەش تێدایە ئەو تۆڕە سێدووریە لە چی و چ پێکاتی تەنۆلکەی تێدایە تەنۆلکە چیان چیە سالبە تەنۆلکەیت کە چیە موزەبە یەکەشان سالبە یەکەشان موزەبە بە شێوەیەکی ڕێکوپێک لە کلینیکی ڕێزکراین ئەو پێناسەکەم زانی ئەو ئاوێنانەی کە لێرە هەیە یان ئەوەتە یەک گەردی لێیە مەسەلەن وشی سۆدیۆمی یان ئەوەتە فرە گەردی لێیە NO3 سالبێک مەشەر نییە بەس NA لەگە CL-ی بیتنەوە فێرببیننی هەمووزان لەوانی NO3 تدابی لەوانەیە PO4 سالبسیت مهم هەنەوە ئاوێنە لێرە هەبی دەتوانین بکاریت تەوان ئەو بلوورانە گوتمان لەو ئاوێنانە پێک دێت مهم یەکگرتنی بەست ئاگادار بە دەبی ئاوێنەکی موزە بی لەگە سالبەچی موزە بەکتەبی لەگەر سالبەچی
و ئاسانترینیشیان چی هەیە لەوەی تێبگەین زۆر باسیش دەکرێتن ناکەنزاکانی کۆمەڵەی 16یان حەفدە کۆمەڵی حەفدە چی تێدایە طبعاً ئایۆنی فلۆریدی تێدایە سالبیە کلۆریدی تێدایە برۆمیدی تێدایە ئیۆدیدی تێدایە لەگە توخمەکانی کۆمەڵەی چێیەک دەگری یەکەم و دوێمی خشتەی خوری کۆمەڵی یەکەم چی تێدایە لیتیۆمی تێدایە ئێڵ ئای موزەبیەک پۆتاسیۆمی تێدایە کەی موزەبیەک سۆدیۆمی تێدایە ئێن ئێ موزەبیەک طبعاً ئەوانە موزەبن لەگە چێیەک دەگری لەگە و سالبانە ئەگە یەکیان گرت تۆری بلووری منۆ دروست دەکاتن یان بلووری ئایۆنی منۆ دروست دەکات هێزێک پەیدا دەبێت لە بەینیان ئەو هێزە پێکبەسترانی ئایۆنی سالب و موزەبی پێدەرێن باشە ئەو هێزە چیە لە بەینی هێزەکی بەقوتە هێزەکی توند پەیدا دەبێت پێکبەستانێک پەیدا دەبێتن بەڵام دوایە بازەکرێ پێدەگوترێ بەندی ئایۆنی کەواتە لە بەینی ئایۆنە موزەب و سالبەکان چی پەیدا دەبێت دەری بەندێکی بەهێز یان پێکەوەبەستانێکی توند و بەهێز پەیدا دەبێتن لە بینی چێ و چێ پەیدا دەبێت ئایۆنە موزەبەکان و ئایۆنە سالبەکان لە چێ هەیە ئایۆنی موزەب و سالب لە بلوورە ئایۆنیەکان هەیە بلووری ئایۆنی مەعنای چی یانی خوێ خوێ چێشت دنکەچ وەگرە لە مارە تەماشای بکە برێ ئەوە بلووری ئایۆنیە دوای ئەگە بە وردبینی زۆر پێشکەوتوو تەماشات کرد ئایۆنە موزەب و سالبەکانی لە ناو دیارە دەردەچیتن ئەگە پێمان دیترا و تەماشامان کە چووە گەلە گەلە گچووکەی ئەوانە ئەو بلورە ئایۆنیانە هەندێک ڕەوشت و تایبەتمەندی خۆیان هەیە بلوورەکانیان سەختە بە قوتە یانی پتەوە ئێستا سەختە مەسەلەن کریستاڵێکی خێی بینە لەسەر دەستت دانێ هەرچەند زەختی دەکەی احتیمالە بە دەستی نەشتێتن بەڵام لەگە ڕەوشمان هەیە ئی ئەو بلورە ئایۆنیانە بزانین ڕەوشتەکانیان چیە ئەو بلورانە سەختن و زوش دەشچێن پلەی شلبوونەوەیان بەرزە وهەروەها دابڕن یعنی ئازلیشن ئەو ماددانە بابرێن وەکێ گرینگە ئیشمان پێ دەبی مادەی سەختن ئەوە یەک ڕەوشتەکانی بلورە ئایۆنیەکانم لۆ بژمێرە دەرێ مادەی سەختن دووەم زوو دەشچێن پلەی شلبوونەوەیان بەرزە سێم وهەروەها گوتمان دابڕیشە دابڕ یعنی ئازل مادەی زیاکەرەوەی ئەوە ئێستا ئەو قسانێکمان لەسەر بلورە ئایۆنیەکان بوو بلورە ئایۆن پێناسەکەمان کرد لە بەینی چ دروست دەبی ئایۆنی بارگە موزەب و سالب شەرتنی ئایۆنەکە تا گەردی لەبی لەوانە فرە گەردی لەبیتن لە بەینی ئایۆنی موزەب و ئایۆنی سالب دروست دەبی نمونەکەمان باس کرد توخمەکانی کۆمەڵی یەکەم و کۆمەڵی حەفدەمان باس کرد دەتاین دووەم و شازدە باس کەین دووەم و حەفدە باس کەین میم هەرێک لەوانە بەندی ئایۆنی لەبۆ یان بلووری ئایۆنی لۆ دروست دەکات ئەو بلورە ئایۆنیانە پێکبەسترانێک لە بەینیان هەیە لێرە دیارە کتابەکەت باسی نەکردێ بەندی ئایۆنی هەیە نووسرای پێکبەسترانەشی توند ئەو پێکبەسترانە توندە پێی دەگوترێ بەندی ئایۆنی مواسفاتەکانیان چیان ئەو چەند مواسفاتەمان ژمارد ڤیدیۆیەکەی بگەڕێنەوە ڕایگرە ئەو چەند قسانەی هەبوو لە خۆت بینووسەوە بچینە زۆری دووەم بلوورە هاوبەشێ تۆڕیەکان ئەوانەی کە بە شێوەی تۆڕ دروست بووینە ئەوانە بە چ پێکبەسترانە ئەو نەوعە بلوورە هاوبەشە هاویکە پێمان دەگو بلووری ئایۆنی بەڵام بۆی درێن چێ بلووری هاوبەش دەرێن ئەو بلورانە گردیلەیان تێدایە گردیلە بە چ پێکبەسترانە ئەو گردیلانە بە هاوبەشە بەند لەویت کە دەمانگو ئایۆنی تێدایە و بە بەندی ئایۆنی پێکبەسترایە بەڵام لێرە دەرێن گردیلەیان تێدایە بە هاوبەشە بەند پێکەوە بەستراوە طبعاً ئەو پێکبەسترانەش درێژ دەبتەوە گردیلە لەگە گردیلەکی دیکە یان کۆمەڵە گردیلە لەگە کۆمەڵە گردیلەکی دیکە تۆڕەکی دوور و درێژمان لەوە دروست دەکات ئەن ژمارەکی زۆر گردیان تێدایە باشە نمونە لەسەریان ئەلماسمان هەیە ئەلماس ئەلماس شێوگەکەی وەخۆی کاربۆن چەند شێوازێکی هەیە یان چەند هاوتایەکی هەیە کاربۆنی ئەلماسمان هەیە گرافیتمان هەیە لەگە فلورینەکان یەک لەو کاربۆنە ئەلماسە ئەنووسە سی ئێکس ئەو سی ئێکسە مانای چێ و ئێکسە دیار نییە دە کاربۆنە 50 100 200 500 وازەح نیانی کۆمەڵێکی زۆر کاربۆن لە دوو یەکدی ڕێز بووە کاربۆن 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 بۆ شێوازی ئەوە دووبارە دەفتەوە یان بێزگە لەوی چمان هەیە کوارترزمان هەیە ئەو کوارزە شێوکەی چیز SiO2 کەوانە کرا ئێکس یعنی کۆمەڵێکی زۆر ئەوانە کەتنێ دوو یەکدری کاربیدی سیلیکۆنمان هەیە SiC کەوانە ئێکس ئەوانە کۆمەڵێکی زۆر لەو شێوگانە لە دوو یەکدی ڕێزکراینە چملۆ دروست دەکاتن بلووری هاوبەش دروست دەکات ئەوانە بە بەندی هاوبەش یەکیان گرتی ئاگاداربە و بەعام ئۆکسیدی توخمە گواستراوەکان گردی مەزن دروست دەکەن یعنی گردی گەورە گەورەمان لە دروست دەکەن ڕەنووسی خواران یعنی گردەکان ئەوەندە گەورەیە ڕەنووسی خواران بەچ دادەنین بە ئێکس یعنی ئەوانە هەند درێژ دەبن و هەندوور درێژ دەبن جاروێ درێت تا ناکۆتە درێژ دەبێت ڕەوشتەکانیان چی ئەدی ئەو هاوبەشانە ئەو بلوورە هاوبەشانە دەرێن ئەوانەش ڕقن ئەوە یەکەم زۆر سەختن ئەوە دووەم تەوان ئەوانەش تەوان زوو دەشچێن ئەلماس لەوانەیە بڕێک ئەلماسیان پتەوە ئاگە دەبێ ئەومای ناری ڕەژوومان هەیە ڕەژوو ئەوە زوو دەشچێتن پلەی شلبوونەوەیان درێ پلەی شلبوونەوەیان زۆر زۆر بەرزە ئەوانە یان کارەبای ناگەینن یان نەگەێنن باشە دەزانم یەکێنە خاڵی پێنجەم هەشت مەجموعەشیان هەیە نیم چە گەێنەرن
ڕەوشتەکان ڕقن ساختن زوشکاون پلشر بنویان بەرزە و کارەبای هەیە ناگەینی گەرمی و کارەبە هەشە بە شێوازی نیمچەی دەگەینی. تامان ئەو پێیان دەگوترێتچێ هاوەشە تۆڕیەکانیان بلوورە هاوەشە تۆڕیەکان ئەگەر گوتی لە تەنورکانی لە سپێکاتێ لە گردیلا بە چیەکییان گرتی هاوبەشە بن ئەو گردیانە کەیەکییان گرچ لە دروزەکە دەرێ گردی مەزن و گەورەم لە دروست دەکە ئەو گەردە مەزن و گەورانەتە شێوەی دووبارە بۆی تێدایە ئەو ئێکسانە چێ لە بنیان دەنووسێتن دەرەی ئەوانە ژمارە چەکجار زۆر لەو گردیانە لە دوێگیر ڕێز بووینە دووبارە بۆی پێدرێن پزاری وای ئەو گردیانە ئەوەندە دوو درێژە تا ناکۆتا درێژ دەبتەوە لە بەرهندێک ئێکسەماندانایە ڕقەمە 500 بە پێی زۆری گردەکەی بە پێی زۆری گردەکەی دەگۆڕێت بلوورە کانزاییەکان ئەوە زۆری سێمە پێی دەگوترێت بلوورە کانزاییەکە چیان تێدایە تەمان گردیلەی کانزایان تێدایە گردیلەی کانزا ئەو گردیلەی کانزایانە ناوچ دەسوڕێتن لە ناو دەریایەک لە ئەلکترۆنیە لە ناو چیە لە ناو دەریایەک لە ئەلکترۆنی سربەست دەوردراوە یان لە ناو دەریایەک لە ئەلکترۆنی هاوهێزی دەوردراوە پێناسی ئەلکترۆنی هاوهێزی چێ لە پۆلی دەخیندایە ئەو ئەلکترۆنانی کە دەکەونە بەرجی دەرەوە یان ئەو ئەلکترۆنانی کە دەکەونە بەرزترین ئاستی بزە تۆمان ئەو ئەلکترۆنی هاوهێزیانەش سەرچاوی ئەلکترۆنی هەموو کانزاییەکانە کانزاکان ئەلکترۆنی سربەستیان هەیە ئەلکترۆنیان هەیە باشە و ئەلکترۆنەکانیشیان بە ئازادی جوولە دەکەن تەمان ئەلکترۆنەکانی هاوهێزی مۆسمان ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزێ ئەلکترۆنەکانی دەرەچی مواسەفاتی چیان و زیاد دەکاتن توانای گەیاندنەکی زۆر باشی کارەبایان دەبیتن ئەنی کانزا کارەبای باش دەگەینیتن وا پلێشربوونەوەی کانزایەکانیش لێکتری جیاوازە پلێشربوونەوەی هەموو و چیەکنیان لێکتریان نێزیک نیە پلێشربوونیان جیاوازە با باسی کانزای بکەینەوە ئاسانترە کانزای لەوانتی قسەی زۆر لەسەر هەر ناگرین کانزایەکان تەوان چیان تێدایە بلوورە کانزاکان ئێدرەی گردلی کانزایان تێدا ناوەکەی بەخۆی وێ ئەو کانزایانە مواسەفاتەشیان هەیە دەرەی هەر کانزایەک دەورە درایە بە ژمارە چێکجار زۆر ئەلکترۆنی هاوهێزی سربەست یان ئەلکترۆنی دەرەشی سربەست ئەو ئەلکترۆنانە جوولیان سربەست و ڕەهایە بە کەیف خۆیان دەجوولێن ئەو ئەلکترۆنە سربەست و ئازادانە توانێت چلۆ گردلەکەی یان توانێت چلۆ بلوورەکەی زیاد دەکەن توانای گەیاندنی کارەبا ئەنی کانزا توانایەکی گەیاندنی کارەبای زۆر زۆر باشی هەیە لەبەرچێ دەرەی چونکە ئەلکترۆنی سربەستی زۆرە وا پلێشربوونەوەی کانزایەک لەگەڵ کانزایشتکە بە شێوەیەکی گەورە لێکتری جیاوازە ئەو جارە هەیتمان چارەم بلوورە گردیلە هاوبەشەکان ئەویت کە ئاگاد لێ بڕەقەم دوو مرازعچی کۆ ڤیدیۆکەی بگەڕێنەوە چەند دەقەق پێش ئێستا لەوێ باسمان کرد بزان ڕەقەم دووا بگەڕێنەوە گوتمان بلوورە هاوبەشە تۆڕیەکان بلوورە هاوبەشە تۆڕیەکان ئەدی ڕەقەم چار دەرێتە بلوورە گردیلە هاوبەشەکان فەرقی پێ بکە ئەوانە گردیلە هاوبەشە دەرێ پێکاتنی بلووری مادەی گردی هاوبەشەکانن باشە بە چ پێکاتنیان بە چ دروستبوونە ئەوانە ئەو گردە هاوبەشانە دەرن بەهۆی هێزی یەکتڕاکێشانی نێوانی هێزی یەکتڕاکێشانی نێوانە گردیلەکان پێک بەستراون ئەگەر گردەکان بێجەم سەر بنوچی هایدرۆزین H2 یان میثان CH4 یان بنزین C6H6 تەنها چیان تێدایە ئەوانە تەنها هێزی پرتکردنی لەندەنی لاواز لە نێوانیاندا هەیە باشە کەواتە ئەوانە لە چ پێک دێن لە چەند گردیلەیەکی گچکە و جیاواز پێک دێن مەسەلەن CH4 ئەو نمونەیەکە لێرە باسکرێت کاربۆنە کە چەند هایدرۆزینە دەوریە 4 هایدرۆزینە دەوریە ئەو کاربۆنە بە چ بەندەچی لەگەر ئەو هایدرۆزینانە لە ناو خۆیانیە چیان گرتیان بە چ بەندەچی لێکتری نێزیک بووینەوە مەسەلەن هایدرۆزین هایدرۆزین بەندەچی ناوەچیان تێدایە بەهۆی یان گوتمە هێزەکە چی پێدرێن هێزی نێوانەی پێک بەستراون هێزی نێوانەی ئەو هێزە نێوانەیەش پێی دەگوترێت هێزی پرتکردنی لەندەنی لاواز لە چێت کەش بەدی دەکرێتن بەرین لە حەڵقەی بەنزینیش بەدی دەکرێت C6H6 ئەوانە هێزی پرتکردنی لەندەن لە نێوانیاندا هەیە تەمەن ئەوانە هەموو بێجەمسەرن ئەوانە چنە بێجەمسەرەکانە ئەوش بێزم سەر ئەو بێزم سەر ئەوش بێزم سەر ئەویت کەمان هەیە تەمان کرا دوو بەش ئەو هاوبەشە گردیانە نەوعچیان ئەو بێزم سەرە بێزم سەرەکە هێزی پرکین لەندەنی تێدایە بلوورە گردی هاوبەشی کەشمان هەیە ئەوانە بڕک جەمسەرداریان پێدرێن ئەوانە چیان پێدرێن جەمسەردار کەواتە ئاوێتە گردیە هاوبەشەکان چەند زۆریان هەیە دوو باشە یەکە چیان بێجەمسەرە بێجەمسەرەکانن ئەوان کە چیان پێدرێن جەمسەردارەکان جەمسەردارەکان چێ دەگرتەوە بۆ نمونە ئاومان هەیە ئاوێتە چی گردی جەمسەردارە وەروە ئەمۆنیامان هەیە ئاوێتە چی گردی جەمسەردارە تەمان ئەو گردانەی کە تیاندا هەیە چ هێزێک ڕایان دەچێشیتن مەسەلەن ئاو ئەگەر باسکەین H2O دەتام ئەوها بینووسم HOH
لبینی او آوانه چه هیزه که هیزی کشکیم نکه لبینی هایدروزینه که اکسیزینه که او هیزی کشکیم زور زر پیدرین چه هیزی دوزم سر دوزم سر طبعا او هیزه شو به هیزه او زر و بارش چه هیا بندی هایدروزینی به هیز تیده قاطع او بندی هایدروزینی تیده بندی هایدروزینی به هیزی تیده یعنیش هیزی دوزم سر دوزم سر من هیا لچه هیا او هیزانه لعاویت گردیت زم سر دارکن قاطع بلوره گردیلی هاو باشکن چند زوریان هیا دو همانه آویتی گردی هاو باشه همانه آویتی گردی زمسر داره آویتی گردی هاو باشه کن چه هیزگ لنیوانیان هیا هیزی نیوانیان هیا هیزی پیکو بسترین نیوانی که پیدا گوتری هیزی پرکنگ لندن هیزی پرکنگ لندن سی هیزه چلی آوازه لچه هیا لآویتی هاو باشه بید زمسر کن نمونه چی آویتی هاو باشی بید زمسر H2 CH4 C6 H6 اگه گوتی C6 H6 سی دری آویتی چی گردیا بید زمسر CH4 آویتی چی گردیا هاو باشه بیزم سر باشه ادی او چیه او طبعا اویتا چی گردی اوش به همان شو اوان هجان اویتا چی گردی بلا هم زم سر داره او چه نوعه هیزش تیه ده کاملا هیزانه هی مثلا هیزی دوزم سر دوزم سر بو حال ده بجری هیزی پرکر بندی هایدروزینی بو حال ده بجری بلا هم هیزی پرکنی لندن لنیوان یا دانیا لو امونیای اویتا چی چیه هاو باشه گردیه زم سر داره طبعا او هزانه که زم سر داره کن او هزانه که لعابت گردیه زم سر داره کن و بیه زم سر کن هیا طبعا هاو باشه بندی پیدا گوتری هاو باشه بند روش دکان ینسیه در این پلیش شلبونو میان نزمه او یکم دوم با آسانی ده حلمین یعنی زو دبنه حلم لپلیش گرمی کم دبنه حلم واروها ناسکن رقم سه دابرن يعني كهرباء و گرمي اوانه دابرنن عازلن اوانه مثلا نمونش ده سري چه باس كرايا باسي سهولي كرايا بفر بلوري بفر ليره باس كرايا كوات اوه روشتكاني چه بو روشتكاني بلوري گردي هاو وشكام بو اوز زمسر دار و بيه زمسر بگشتي اوزن خالتي دابو قلت من پلیش شربنو يعني نزمه بآساني ده حلمين دبنه حلم ناسكن دابري باشي گرمي و كهرباينه وروها نمونه لسریان شه دریم و کوسه هول آو آخر زور ماده هندک باسی ماده رق نابلوری کانش بکن بزن آوان سنا ماده رق نابلوری طبعا زاروی نابلوری در لسه هاتیا ل لاتینی ورجله ل ناو لاتینی که معنایش یعنی بیشیوا نابلوری یعنی ت ناو لاتینی که یعنی بیشیوا این شیوش دیاری که می‌بینی او ماده نه به پیت سوانی ماده رقه بلوری کن شوی اش رقه پیچان نیه لویدیو کش که زور باس ما که ویدیو پیش استا شلکان یعنی به شوی یه گرتو هیا طبعا با ماهو چی دوری دیش ده مینه تو چکا ماده رقه عادی ده بیلو ماهو چی دوری دیش مینه تو ماده رقه نابلوری کن داری هنده چیان حزیان لیه چپ کن حزیان لیه برون یعنی توانه روینیان هیا توانه او چی بیه رجانیان هیا باش بلام زور بکمی زور چه زور بکمی و چی شوشه پنجره کنه کن مثلا شوشه پنجره کنه کن عادتا لسر شکل چی باری شو برام که دهتا خواره شکل که کما قوسولوز ده بو او قوسولوزی رس پیه بو او شوشه با تیپر بو نیکد آنه باشی سره با وی هزی کشکنی زوی دهتا خواره که دهتا خواره لباشی خواره چی دهت پتو ده بو یعنی چی سولوزی دکت شوشه که وقتا او شوشه دمانگو توانه چی هی ماده چی رقی نبلوریا لباش خواره استور بو شوشه که دمانگو تنرکانی توانه چی هی توانه روینی هی با تیپربونی کاد آگه در با با تیپربونی کاد توانه روشنی هی بو برو خواره و دهات طبعا لیره باید شوشه من کرد شوشه شوشه نمونه لسر ماده رقی نبلوری طبعا شوشه کو دروز دکره شوشه اگه بسی تماشای معمل شوشه بکی ماده شل دینن ماده شلکه چی دکن سردی دکنه و با سرد کردنوی ماده شلو بود دروز دکره دیو بلوری دروز کاتن دیو شکل که بتت سه ببت بلوری نهالن او بلوری دروز کاتن یعنی دمینه تو خود وقت دمینه لو بلوری شکل که بتت دمینه تن در شکل که با نه بلوری دمینه که وقت در این باشر کنوی ماده سرد دروز دبی پیش و شکل بلوری که خود دروز که لنا بلوری بزی دیرن باشه شکل بلوری که تاو نابی لباری نه بلوری بزی ده هیل ریت پیدا گوتریت سه ماده رقی نه بلوری طبعا یک شوشه من هی در این نخیر زور زوری شوشه من هی زور زوری پلاستیک من هی هر یک لوانه هزاران کار پکنی هی لجن روزانه من پلاستیک انواع پلاستیک و زور زور من هی بکاری ده هنین او پلاستیک کار با و دفری چش لینان و خواردنون اوانه همو پلاستیک لی دروز دکریتن زور پارچه اوتومبیل کرسی و میز و آنها همون لیست دروز ذکری ماده پلاستیکی دروز ذکری طبعا شوشش او بکارن نکنی به خود دزانی لزور شتی زیاد از روز دکل جان روزانه مسئولی بردگین حتی
ئەو ئەتەرنێتی کە ئێستا بڵاو بوویتەوە فایبەر ئۆپتیش بدرێن ڕیشاڵە بینەکان ئەوژ چ دروست دەکرێتن لە شوشەی دروست دەکرێتن باشە کەواتە ئەوە بەکارهێنانەکانی مادەی ڕەقە نابلووریەکان بوو نمو لەسە مادەی ڕقی نابلووری چێ باسکرە شوشە باسکرە شوشە و دروست دەکرێت درێ لە شکردنەوەی لە سارکنەوەی هەندێک مادەی شل دروست دەکرێتن بەڵام شکلەکەی لە نابلووری بەجێ دەهێڵدرێ پێشەوەی بکتە بلووری لەو مەسافەی ڕای دەگرێن نیان شێوەی زۆر بلووری وەرگری دەبتە مادەشی نابلووری ئەوەشیان لەسەر مادەی ڕقی بلووری و نابلووری بوو تەوان لێرەوە ڤیدیۆکەی ڕادەگرین لەرە شەوە کەرتی دووەم تەواو دەبیتن دەرسی دابێ مەحاوت دەکەن کەرتی سێم باسکەین باری هاوسەنگی و لادانی باری هاوسەنگی و گۆڕانی باری هاوسەنگی ئەوانە دێتە لە بەندی سێم حاوە دەکەین باسییان بکەین تەوان بەندی سێم ڕەتی هەیە بە کیمیای پۆلی دوازدە بەندی شەشەم ئەو کاتی گەشتنی ئینشاڵا بە تەفاسیل و دوور درێژتر باسی دەکەین بەس ئەو ڤیدیۆیەش لەگەڵ ڤیدیۆیەکەیت کە پڕی پرسیارە هەر پرسیارە کردی هەر قسەکمان دیت هەر قسەکت جێلێ بوو حیسابی پرسیارەش لەو بکە دەرەزە دەدێتەوە لەو کورسەی هیوادارم نمرەی بەرز بەدەست بێنن ڤیدیۆیەکانیش هەمووی تەماشا بکەن لۆ ئەوەی بە ئاسانی پۆلی یازدە ببڕن ئینشاڵا هیوادارم سوودی هەبی زۆر سوپاس